چەندی لە ئێشە و چەندی لە وەفا و چەندی لە برینە برینە. بە چاودێری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان و لەژێر ناوی دەروازەی کرانەوە بە ڕووی کلتوورە جیاوازەکان سەنتەری ڕایەڵ بۆ ئاڵوگۆڕی کلتووری و چالاکی ڕۆشنبیری یەکەمین فستیڤاڵی کلتوورە جیاکانی هەرێمی کوردستانی بۆ گۆرانی و هەڵپەڕکێ و دیالۆگی کلتووری بە بەشداری 10 گرووپ و کەلتووری هەرێمی کوردستان لە شاری ڕانیە دەستپێکرد. لە یەکەمین شەوی فستیڤاڵدا کە لە پارکی دەروازەی ڕانیە بەڕێوەچوو، جەماوەرێکی فراوانی ڕانیە و دەوروبەری لە سەرجەم چین و توێژەکان و کەسایەتییەکانی سنوورەکە و لێپرسراوانی حیزبی و حکوومی سنوورەکە و وەزیری ڕۆشنبیری و لاوانی حکوومەتی هەرێم بە نوێنەرایەتی سەرۆکی حکوومەتی هەرێم ئامادەی بوون، شەش گرووپ و تیپی هونەری کلتووری ناوچەکانی خۆیان نمایش کرد. ئەمە وەک ناوەندی رێکخراوی دیموکراتیکانی نەینەوا ئەمە هاتین بەشدار بوون بۆ ئەو فیستیڤاڵەی جیاوازیەکان کە دیار بکەین کە وەک جەنابی وەزیر ئاماژە دەی کە وڵاتی کورد یەک کولتور هەیە، بەڵام هەر ناوچەکی تایبەتمەندی خۆ هەیە. ئەمەش هاتین تایبەتمەندی خۆ ناوچەی دەڤەرەکانی قەرەقۆش دیار بکەین بۆ ئەو ملەتەی. نیشا عالەمەکی بدەین بەلێ کو ئەم ژی خودانێ کەلتورینە و ڤی کەلتوری ئەم پێش ئێخستینە و ئەم چش خەلکێکی کێمترینە کەلتورێ مە بویە سەرەڕۆێ ڤێ خەلکی کو نیشا خەلکێکی دەیە کو ئەڤ خەلکێ ژی بویە جێ هندێ کو ڕابیت نسبەتا کەلتوریت لگرۆێ. سەرەتا دەستخۆشی لە سەنتەری ڕایەڵە ئەکەم بۆ جارێکی تر ڕانیان کردەوە دەروازەیەکی تر لە ڕابردوو بۆ دەروازەی ڕاپەڕین، لە ئێستا دەروازەی یەکخستن و ئاوێتەبوونی کولتوورە جیاوازەکان کە بە کۆی ئەم کولتوورانە کە تەوە کولتووری گەورەی نەتەوەی کورد پێکەهێنن چالاکیەکی نەوعیە، ئومێدی سەرکەوتنیان بۆ خوازین. دەرفەتێکە کە لەم دەلاقەوە هەر پێکهاتە هەر بەشێک لە پێکهاتەی نەتەوەی هەر پێکهاتە نەتەوەیەکان بتوانن نمایشی خۆیان بکەن. لە دەستپێکی فستیڤاڵەکەشدا وەزیری ڕۆشنبیری و لاوانی هەرێمی کوردستان بە نوێنەرایەتی دکتۆر بەرهەم ئەحمەد ساڵح وتەیەکی پێشکەش کرد و ئاماژەی دا بە تایبەتمەندی کلتورەکان لە کوردستان کە سەرجەمیان ناسنامەی کوردستانی بوونیان پێوە دیارە و هیوای خواست کە لە ساڵانی داهاتوودا فستیڤاڵەکە فراوانتر بێت. هەروەها قایمقامی قەزای ڕانیەش وتەیەکی پێشکەش کرد و دواتر بۆ دەستپێکی کارەکانی فستیڤاڵ تیپی هونەری شمشارەی ڕانیە گەلۆ و گۆرانی ڕۆینەی شاروێرانی پێشکەش کرد. هەموو هەر چالاکییەک بۆ نزیکبوونەوەی کەلتوورەکان، کەلتوورە جیاوازەکان چالاکییەکی گرنگە. بە نیسبەت ئێمەوە ئەو لایەنە کوردستانیانەی بەشدار بوون شوێنە جۆراوجۆرەکان، ئێمە یەک کەلتووری کوردستانیمان هەیە، بەڵام ئەو کەلتوورە کوردستانییە لە هەر شوێنێکا تایبەتمەندی خۆی هەیە، ئەو تایبەتمەندیانە هەمووی کۆبکەیتەوە ئەچێتە ڕێچکەیەکەوە، لەو ڕێچکەیە ئەو کەلتوورێکی کوردستانی یەکگرتوو دروست.